ماڵوێران خۆم سەرنجۆری ئاوی چاوم وشکای هەڵ سەری کەسم چاوەڕوانی کۆشی تۆ بوو ئەی بۆ نەهاڵ بۆچی نایی خۆ بڕیار بوو بەسەر یەکا بشکەینەوە ئەم دیدارە بە فراسا بەڕوو یەکە بشنێینەوە ئەیەم ئێستا هەوارێک وە هەوری سەوزی ئەم دڵی من خۆ ئەم ئێستا لەڵە چاوم وشکە کێڵگەی ئەم دڵی من ئەی ئەم ئێستا کە تۆ منی دەستی هانا بۆ کێ بەرم لە ڕەهێڵی ئەم غوربەتە چی بکەمە چەتری سەرم هو دەریاچی ئەوینی من لە هەر شۆهەی دەنگ هەڵبڕا بە دڵی کام بیابانە ڕۆیشتی سەر هەڵبڕا سەر هەڵبڕا سەر هەڵبڕا و گۆمی سووری چاوەڕوانیم بەهژێنە سەر هەڵبڕا و باسی ڕۆحم لەم زۆنگاوە دەربهێنە دێتە بیری هەنگی ماچی بەرایە ناو جێمەوە بۆ مەسوتای بۆ مەمردی سرد ئەنام بەسنگتەوە دێت و دشتێوەت گۆری تۆ نمبزوێنێ خۆشم ناوێ وەک چاوی تۆ نەمجوڵێنێ پێی نابەخشم سەیری چاوێ ئێستا ژەڵێ لە فارگۆنیە دەکەم تا بەجێماوم وا پێت خۆشە بێبەزەی بە خوڕداکە هەوری چاوم زاڵم زاڵم تۆوا و منیش دڵم بۆ هەواڵێک تێر تێر گریا ئاوازەکان لە گیتاری ئەم دڵەمە بن بە دەریا دەسا دەریا نەکەی تەرمی تێکەڵزمی کەنارێکەی کچێ نەکەی نەکەی نەکەی